کشتوکال کردن و زیاتر کردنی سەوزایی تەنیا بەس لە زەویە کشتوکاڵەکان نیە، بەڵکو زۆر پێویستمان پێیەکە لە هەموو جیهان، هەر وڵاتە و هەر شارە و هەر شوێنێک بە پێی توانای خۆی بتوانێت زیاترین بڕی سەوزایی زیاد بکات. جا ئەم بەیانیە زیاتر قسەکەین لەسەر زیادکردنی سەوزایی و سەبارەت بە نەمامگەکان زیاتر قسەکەین، کە لە نەمامگەکانی ئێمە کاک هاوکار عەبدولعەزیز کە ئەو نەمامگانەی کە لە هەولێرن لێرە قسەیان لەسەر ئەکەین بەبزێ ئەو نەمامانە لەکوێ دەهێنرێت و چنێک لە مەوبەر هاوردارکرا، بەڵام ئێستا ئایا هەرێمی کوردستان نەمامگەکانی توانای ئەوەیان هەیە ئەو نەمامانە هەر لە هەرێمی کوردستان پێبگێنن و گەورەی بکەن و بیخەنە شەقامەکانەوە؟ بەبزانی چەند نەمامگەمان هەیە، ئەمانە هەمووی لە هاوکار کاک هاوکار کە لێرە ئامادەی لەگەڵمان پرسیارەکەین. بەخێراتی کاک هاوکار. زۆر سوپاس. سوپاس دەکەم. بینەرانیش باش. زۆر سوپاس کاک هاوکار. با بەوە دەست پێ بکەین کە پێش هەموو شتێک چەند نەمامگە هەیە و ئەو نەمامگانە هەر کامێکیان پەیوەستن بە سنوورێکەوە، یاخود هەر نەمامگەیەک کۆمەڵێ تایبەتمەندی هەیە لە نەمامگەکەی دیکە جیای ئەکاتەوە. بەڵێ. زیاتر بەستم ئەوەیەکە لە ڕووی ئەوەی ئەگەر نەمامگەیەکمان هەبێت لە ڕووی سنوورەکانەوە دابەش بکرێت، جیاوازەکەی چیە لەگەڵ نەمامگەکان؟ ئەوانەی کە ئەو چەند نەمامگەی کە لە هەولێر هەن، جیاوازەکان چییە بێت لەگەڵ یەکتریا کە ئەم نەمامگەیە بۆ چ شوێنێک تایبەتە، نەمامەکانی بۆ چ شوێنێک ئەبێ بدرێت و نەمامگەی دیکە بۆ چۆ؟ بەڵێ. ئەو نەمامگانەی کە لە بەڕێبەرەتی لە بەڕێبەرەتی ئەندازەی پارکەکان کە سەربە سەرۆکایەتی شارەوانی هەولێرین، سێ نەمامگەمان هەیە لە ناو بەڕێبەرەتەکەی خۆمان. لەو سێ نەمامگەیە هەرێکەمان ئەوە نێبرێت دابەش ببین بەسە سنوورەکان. هەر نەمامگەیەك تایبەتە بە چاندنی چەند گوڵ و دارێک، یعنی لۆ نمونە ئەو ئەتمەن بێگومان دەبی ئەو نەمامگەیە کە هەندێک ئەو بەرهەمانەی کە تایبەتن بە هەندێک وەرز یاوتەیە، هەندێک وەرز ناتوانانی هەندە گوڵ هەیە، هەندێک زۆری گوڵ هەیە، هەندێک نەمام هەیە بەرهم بێنی بۆ دەبێت لە نەمامگەیەک بێت تایبەتمەندێک خاصی خۆی هەبی. ئەن بۆ نمونە ئێستا نەمامگە یەک ماهەیە، مامگە یەک کە گەورەترین نەمامگەیە لە سنووری بەڕێبەرەتی ئەندازەی پارکەکان. لەو نەمامگەیە تایبەتمەندی ئەو ماهەیەکەوە تدفیع ئەو تەبرید ماهەیە، سیستەمی تدفیع و یعنی سیستەمی ساردی گەرمی ماهەیە. ئەوەش وا دەکەکەوە بە درێژایی ساڵ بەرهەم ماهە بێت، یعنی بۆ وەختە کە ساردادێ تدفیع گەرمی پێدەکەین، کە گەرمدادێ تەبریت پێدەکەین، فێنیکەوە پێدەکەین بۆ نەباتەکان، بۆ ڕۆکان، بۆ ئەوی لە هەر چوار بەرز ئینتاز ماهە بەرهەم ماهە بێت. زۆر باشە. باشکە گاوکار، ئەو نەمامانەی کە دواتر ئەخرێتە شەقامەکانەوە لە پارکەکاندانرێت هەر شوێنێکی دیکە، ئەمانە نەمامی هەرێمی کوردستان خۆیەتی یاخود نەمامانە هاوردەکراون؟ ئەگەر هاوردەکرێن لە کوێ هاوردەکرێن؟ ئەگەریش پێدایستەکانی خۆمان پڕکاتەوە ئەوە کە باشتر. بڵێ. ئەو نەمامانەیە کە بەرهەم دێنرێت هەموو ئەوەی کاخ یاخود دەچندرێت سەر زیادەکان لە شوێنە گشتیەکان، هەمووی بەڕێبەرەتی ئەندازەی پارکەکانە، هەمووی خۆمانە بەرهەمی ناوخۆی خۆمانە کەوا بە تایبەتی ناو هەولێر کە باز دەکەم. هەموو لەو سێ نەمامگەیە بەرهەم دێنرێت بە ڕێبەرەتی ئەندازەی پارکەکان، هەڵدەستی بە دابینکردنی پێداویستیەکانی نەمامگەکان. ئێمەش وەکو نەمامگە هەڵدەستین بە چاندنیان و هەموو گەورەی دەکەین و دەیکەینە نەمام، ڕوانی سە شەقامەکان دەکەن. ئەو ئینجا بە نەمام بێ یاخود بە گوڵ بێ، ئەوە گوڵەوەرزیەکانمان هەیە. هەموو هەرێمی کوردستان هەرێمی کوردستان سەد لە سەد هیچی ئەومە پێشتر لە دەرەوە هاوردە پێشتر ئێستا لە دەرەوە هاوردە ناکرێت. بەڵێ، پێشتر لە دەرەوە دەهات بزەبت، بەڵام پاژۆی کە تووشی ئەو هەزمی ئیقتصادی بووین کە ڕووی لە هەرێمی کوردستان کرد، هەساین بیرمانەوەی کردەوە بە نەمامەکان ئەوی کە دەهات پێشانەکە لە دەرێ ما بخۆمان ئینتازی بکەین. کاربەندی زراعیمان زۆرە، ئەندازیاری کشتوکاڵیمان زۆرە، نەمامگەما هەیە، هەساین بە دابینکردنی تۆ چیسون خۆڵ و ئەوشتانی کە پێویستن بە خێوکردن نەمامە گەورەکردنما بەڕێبەرەتی ئەندازەی پارکەکان سەرۆکایەتی شارەوانی بۆیان دابینکردنی و ئەمە چەندین ساڵە ئەو نەمامانە لە لای خۆمان بەرهەم دێنین و گەوران دەکەین دەیەمەینە سەر شەقامەکان. هەمان ئەو جۆرانن کە پێشتر لە دەرەوە هاوردەکەن لەگەڵ کەشوهەوای هەرێمی کوردستانە هەمووانە بجاون. ئێستا بەتایبەت کە باز دەکەی بە نەمامی داری سیسەم، ئەو دارە پێشانەکە
یەکەم جار کە هات لە پاچ منارە چاندرا لەلایەن کۆمپانیایش ترکەوە کە هات ساڵی 2006 بوو کە هات چاندرا ئەو نەمامە ئەو دارە تەماشامان بە پێی تەجارب بوو ئەوی خۆمان تەماشامان کردێ لەگەل گەرمی و سادی هەرێمی کوردستان دەگونجێ لەگەل کەشوهەوای خۆمان دەگونجێ یعنی هەر ساین بە زیادکردنی ئەو دارە و لەگەڵ ئەوەش کە ساڵ بە ساڵ کە ڕێژێ ئاو کەم دەبێتەوە یان وەخۆ یاخۆتەوەێت هەر ساین بە ینی کە تەجروبەمان لەگەڵ کرد زانیمان ئەو دارە ئاوژی کەم دەوێ چکە لەبەر ڕێگەکەی وەتە دیە دەچێتە ناو خاک ئاوی کەم دەوێ هەر ساین بۆیە گوتمان مادەم ئاوی کەمتر دێ و بەرگی کەشوهەوای کوردستان دەگری ئەو دارە سەڵ دەسەر ئێستا ساڵانە ئەمە لە ئەو ساڵەکە زیاتر لە سەد هەزار دارمان بەرهەمێناوە لەو دارە و چاندوومان لەسەر لە شەقامەکان و شوێنە گشتیەکان وارەوە هەبەردەوامیشین وەزوەی نوێشمان دووبار ئێستاوا لە ناو نەمانگەکانە و بەرهەممە هینەوە زۆر باشە کاکاکەر جۆری ئەگەر بە ژمارە باس بکەین و بە جۆر بڵین ژمارەکە هیچ بە جۆر بە جۆر بڵین چەند جۆر نەمام لە نەمامگەکان لە هەر سێ نەمامگەکە هەیە وەکو جۆر بەڵێ وەکو جۆر بە پێی وەرزەکان ئەمە جۆرەها گوڵ و نەمام دەچێنی بۆ نمونە ئێستا لە وەرزەکە تێداینە لە نەمامگەی یەک کە باز بکەین 24 هەزار گوڵی هەمیشە بەهارمە هەیە کە پێی دەرێن ئەقەهەوان ئەو گوڵە ئێستاوە ئیشی لە سەدەکرێ و نەقل کرا لەمانجی دوازدەی تە دێتە سەر شەقام شوێنە گشتەکان دەچیندرێ ینی وەرز وەرز ئەمە ئەوی دەکەین ئەو گوڵانە زیاد دەکەین دێنە سەر شەقامەکان وارەها بێتەوە نەمامی سیسەم دەدۆنیا ڕۆژماری هیرۆپس گوڵەکان لە گوڵە باغا بەیبی ڕۆزە پەپولەیە پەتۆنیایە ئەو گوڵانە زۆر باشە گەر وابێت زۆرێکی لە ئەو جۆرانەی کە لە وڵاتانی دیکە هەن هەمووی لە هەرێمی کوردستانە هەمووی کە هەیە کە دەها دەدرەوە ئێستا کامی قەلم دەکەین و بە قەلم ئەو چەند ساڵە بە قەلم لەگرین دەچینین و هەروەها یاخود بە تۆ تۆیەکەی دابین دەکەین دەچێنین یەکەین نەمام زۆرش هیچمان بە دەرەوە ناوێت زۆر باشە کاکاوکار وەکو نرخ بگومان ئێوە نەوامگا حکومیەکان بڵێ ئەبێت لە ڕووی نرخەوە جیاوازیەکی زۆرتان هەبێت لەگەڵ با بڵین نەمامگەکانی دیکە کە نەمامگەیەکی ناحکومین لە ڕووی نرخەوە چۆنە ئایا خەڵکی ئاسایی ئەتوانێت لێتان بکڕێت یاخود نا ئەم نەمامانە تەنیا بەس بۆ فەرمانگە حکومیەکانە بۆ شەقامەکانی شار و ئەو با بڵین شوێنانەی کە پەیوەستن بە هەولێرە و لە سنووری هەولێران و بۆ ئەو ناوە ئەو شوێنانە یان نێژن بڵێ نەمامەکان ئەوەی کە بەرهەمدێ هیچی بۆ فرۆشتن نییە ئەمە لەبەرەوەی نەمامگەی حکومینە نەمامگانە نەمامەکانی خۆمان بەرهەمەکانی خۆمان بە خۆڕایی دابەشی سەر سلوورەکانیش ناو شاری هەولێری خۆمان دەکەین بە پێی شوێن ئەو شوێنانی کە ئامادە دەکرێت بۆ چاندن یاخود بۆ دروستکردنی غابات و بۆ زیادکردنی ڕێژە سەوزایی لەو شوێنانە دەچینرێت خۆیان خود کە قوتابخانەکان شوێنە گشتیەکان کە داوا دەکەن بە خۆڕایی دەیاندرێتی هەڵاتی ئاسااییش زۆر زار هاتیەوە لە لای مدیرمان کاگڕێبین بەدەستخۆشیەوە یارمەتیاندەدا و چەندیان پێویست بە پێی ئەو شوێنەی کە پێویستیتی ئەوە بۆی دابیندە بۆیان دابین دەکا و دانێرتێدا ئێمە ئێمەش بۆیان دابین دەکەین زۆر باشە ئەو گەڕەکانی کە بە پێی وەرزەکانە ئەو گەڕەکانی کە ئێستا بەشی سەوزایی جێگەی بۆ بەجێ هێڵراوە بەکو باخچە و شوێنێکە گوڵی تیاب نێژرێت ئەمانە ئەو شوێنانە کە لە سنووری شارەوانیەکانە هەن بەڵام هەندێک گەڕەک هەیە نیەتی ئەگەر ئەوان بێن خۆیان داواکاری لای ئێوە تۆمار بکەن چۆن ئەبێت ئەو کارە بکەن و بێن داوای نەمام بکەن ئەو نەمامان ئەو شوێنانی کە زۆری گەڕەکەەکان ئێستا کراوە تەخ باخچە و باخچی لە کرا یاخود ئەو گەڕەکانی کە ئێستا کە بازەکەی هەندێک ئەو گەڕەکانی نوێنە کە باخچیان نیە هەمووی لە ماستەر پلانی سەرۆکایەتی شارەوانی ئەندازە پارکەن هەمووی نەخشەی بۆ کێشراوە و ئینشاءاڵا لە ئایندە چی زوو بە پێی بودجە و بە پێی بەرنامە سەبر سەبر هەمووی دەکرێتە باخچە و هەمووی دەکرێتە سەوزایی بەڵام ئەوەی کەشە هەشە هاڵاتیان لەخۆ لە پێشدەرگاکانی خۆیان لە خولو ماڵەکانی خۆیان بە ڕێبراتی ئەندازە پارکان درێخی نەکردووە لە دابینکردنی نەمام و گوڵۆشنا هەموو هەرچی هاتیبی بە خۆڕایی نەمامان داون ناونەتێ هەروەها لە قوتابخانەکان بی لە نەخۆشخانەکان بی لە هەر شوێنێک بی سەوزایی ناو شاری هەولێر دابین دەکەین باش کاگاوکار ئەو نەمامانی کە ئەنێژێت زیاتر لە ڕووی کەشوهەوا مەبەستن لە ڕووی ئاویاریەکەیەتی ئاو پێدانەکەی جۆرەکانیان ئەو جۆرەن کە بە پێی ینی بە
او بارانی که لورزه هیا تیر آوا بن یا خود هلتان داوه که جور یک بید که زیادر شاروانی کن ناچار بن آوی بدن یا خود او جوره بید که مبست لیتی زیادر لروی بکشو هوای آسایی گشب کد بله هر وقت لسرتا باسم کرد که وکو تجربه تجربه ما نسل نوع داره کرد زوره داره که داری سیستم پیدن نوی زانسته که دل بریجا سی سویا و زوره داره توانای برگا کردنی و لب بی آوی و لکشو های حریم کردستان هیا که زانی من برگا گرتنی چی باشی هی با کشو هوا و هر وکا باز کرد لو کم آوی و لو آو و زور زور برشتا چی تاکو هستانی با زیاد کردنی لدو هزار و دو اما او داره برهم دینین حتا استا سالانا لسینه مامگا کن لهر یک اگر 25,000 یا اویدی 35,000 یعنی حتا 15,000 در را یعنی همو ساله لنمانگا کنی خوامن حتا 100,000 دار لو داره برهم دینین زور باشه یعنی تو 100,000 دار دارش گل زوره اگه بیتون او شاری هلیر ورک که آشکاک شاکل شقامشو نگشتا کن در میدری دارش گل استا دارکان زوری گوره بوینا سیمایشی زوانی بخشی و هر بها لو کم آوی او زور زور مهمه توانای برکه کتنی او داره بدایت که ده چندریم حتی دو سالی یکم تنها دو سال یکم بس خزمتی بکی آگا لی بیتن دو سال یکم هندک آگا لی بیتن که لو آوی پاشانا که لو دو سالی برو سر و هر چی چه شی نبیتن؟ بله مش ما بس ما به هر ارکه که تان کشا ارکه که بنو عباد بود لعنتی کتر نبته ارکو بو آنیش سوق بده سکن تان خوش بید و هیوایی که جنگی کی سازمان هبید و رجی کی زیادی سازایی من هبید برز هاوکار عبدالعزیز برای بری نمامگی دولا برای برایتی اندازه پارکو بخش کن ام بعنی میوانی اما بوی سپاس دکه سپاس به ایوش سپاس به بینرنس